سەرەکی یەک دقیقی بنتەی مێ بووێن مامەسە خۆ زانێ و ئەڵێ بید ئاچی بەسخوا مامەسە نەسەکەم پێم مەڵێ نازانم ئێستا لە کوێ بەڵام خۆت ئەیزانیت ئەڵە بید ئاچی ئەگەر تەشهێری بید ئای کرد ئەگەر بید ئاچی بوو ئەبێ بێ کوژیت ئەچەن جارم قسەیان کردو بەس ئێستا دقەکە نازانم لە چی سەفایەکە ئەگەر بۆت نەکوژرا ئەبێت تەشهێری پێ بکەی جنێ و بوختان و تانە لێدان بۆی لە ناو خەڵکای بیشتێنی یاخود هەجری بکەیت دەبیستین زۆرجار ئەو هەموو زێدەڕەوی و تندڕەوی و کاولکاری و تەکفیرکردن و خوێن ڕێژیە هەمووی دەدرێتەوە پاڵ ئیسلام و مێژووی ئیسلام یا دەقەکانی قورئان و حەدیس دەیبیستین دوو کەس بەرامبەر یەک دادەنێ تۆ دەڵی چی تۆ دەڵی چی لە ئیسلامدا هەیە لە ئیسلامدانی ئەوە ئاەتە هەیە سەربڕین هەیە نازانم چی هەیە چی نیە بەڵێ هەمووی هەیە کەواتە ئیسلام غەڵەت بوو کەواتە ئیسلام سەرچاوەی ئەم تیرۆریستی و ئەم کاولکاری و خوێن ڕێژی و نامەتیە ئێکە ڕاست دەکەی ئیعلانی کە بڵێ من کافر بووم لەمە دوا موسڵمان نیم دەپیاو بە مەترسە بە ئاشکرا بڵێ مادام ئیسلام سەرچاوەی ئەوەیە خەڵکی نە من ئیعلانی دەکەم لەمە دوا موسڵمان نیم لەمە دوا جرجێک دەپەرستم چکە تۆ شایستەی ئەویت ئەگەر کەسێک رەخنە لە دینی خوا بگرێ رەخنە لە ئایەت و حەدیث بگرێ و ئەو هەموو خراپە و لادراویە بداتەوە پاڵ دینەکەی خوا دەی پیاو بە بڵێ لەمە دوا من نەخوام دەوێ و نە دینەکەی خواشم دەوێ نەک بێ هەر بە ناوی دینیشەوە فەلسەفەمان بۆ لێ بدەیت و قسە بکەیت قبوڵ نییە ئەوە لە هیچ کەسێک دینی خوا سەرچاوەی هیچ شەڕێک نییە سەرچاوەی هیچ خراپەیەک نییە بەڵام کەسانێک کە بەکاری دێنن غەڵەت لێ حاڵی بن و غەڵەت تەطبیقی کەن ئێ تۆ چی بکەیت خەلەل لە دینەکە نییە خەلەل لەو کەسەیە کە تێی ناگا بە غەڵەت لێ حاڵی دەبێ یا بە غەڵەت ممارەسەی دەکا و تەطبیقی دەکات بۆیە تۆ ڕەخنە لەو کەسە بگرە کە غەڵەت لە دین حاڵی دەبێ کە غەڵەت ممارەسەی دەکا نەک ناماقوڵی ئەوە بکەی بێی غەڵەت لە ئایەت و حەدیث بگریت و ڕەخنەی لێ بگریت و بە غەڵەتی دابنیت و ڕەخنە لە دینی ئیسلام بگریت دینی ئیسلام حەقە غەیری دینی ئیسلام هەمووی باطڵە